سڵاوتان لێبێ بەرنامەیەکی زۆر بەهێزم بۆ هێناون بە تایبەت بۆ دایکان و باوکان زۆر گرنگە کە لە ڕێگەی ئەم بەرنامەیەوە تۆ ئەتوانیت بە شێوەیەکی زۆر باش یان تا ڕادەیەک چاودێری ئامێری منداڵەکەت بکەیت جا مناڵەکەت مۆبایلی پێ یان ئایپاد یان تابلێت ئەوە تۆ ئەتوانیت لە ڕێگەی application ی گوگل Family Link ەوە ئەو کارە ئەنجام بەیت لە گرنگترین تایبەتمەندیەکانی ئەم application ە ئەوەیە ئەتوانیت ڕۆژانە کاتی بۆ دابنیت واتە کاتێک تۆ مناڵەکەت ئایپادی پێ یا مۆبایلی پێیە ئەتوانین لە ڕێگەی application ەوە وای لێ بکەیت بە نمونە ڕۆژانە دو سەعات ئایپاد بەکاربێنێ یان ڕۆژانە سێ سەعات بەکاری بێنێ و هەروەها تۆ ئەتوانین لە ڕێگەی application ەوە هەر کاتێک بتەوێت ئەگەر منداڵەکەت مۆبایلەکەی پێ بێ ئایپادەکەی پێ بێ تۆ شاشەکەی قفڵکەیت و نەتوانێت ئەو بەکاری بێنێ. هەروەها خاڵێکی گرنگی تری ئەم application ە ئەوەیە تۆ ئەتوانی بەرنامەکانی لێ فلتەر بکەیت یان دابەزاندنی بەرنامەی لێ قەدەغە بکەیت. بە نمونە Play Store مان هەیە، App Store مان هەیە، یان کۆمەڵێ store ی ترمان هەیە. تۆ توانیت ئەم store انە بەڕووی ئەم مناڵەکەتا دابخەیت و نەتوانین لەو ڕێگەیەوە ئەوان بە هیچ جۆرێک یاری داوەزێن یان بەرنامە داوەزێن. هەروەها تۆ توانی کۆنترۆڵی browser ەکان بکەیت. browser ەکان ئەوەیە کە تۆ لە ڕێگەیەوە داخڵی ماڵپەڕەکانە بیت. تۆ توانی فلتەر بکەیت سەر بەشی گوگل کرۆم بێ یان ئۆپێرا بێ یان برەیڤ بێ یان یان سافاری بێ یان هەر وێب browser ێکی ترکە لە مۆبایلەکانی ئێمە هەیە. هەروەها کۆمەڵێ تایبەتمەندی زۆر زۆر نایابی تێدایە. بۆیە تۆ ئەگەر ئەتەوێت ئەم application ە دابەزێنی لەسەر مۆبایلەکەت وەکو پێداویستی پێویستمان بەوەیە کە application ە سەرەکیەکە لە مۆبایلی دایک و باوکەکەیا هەبێت. واتە کاتێک تۆ ئەتەوێت چاودێری مناڵەکەت بکەی نابێ application ەکە بۆ ئەو دابەزێنی، بەڵکو ئەبێ application ەکە بۆ خۆت دابەزێنی. و هەروەها پێویستت بە Gmail ێک ئەبێ بۆ خۆت و پێویستت بە Gmail ێکیش ئەبێ بۆ مناڵەکەت. واتە دوو Gmail تەوێ و زائیدەن application ەکە لەسەر مۆبایلی خۆت. بۆ چۆنێتی دابەزاندنی بەرنامەکە و پەیوەستکردنی بە مۆبایلی مناڵەکەتەوە لەگەڵم بن، بەم جۆرە با دەست پێ بکەین. بەڕێزان ئێمە هەنگاوی یەکەممان بۆ سیستمی ئەندرۆید ئەنجامەین. واتە ئەگەر مۆبایلەکەی تۆ سیستمی ئەندرۆیدە و ئەو ئامێرەی کە بەدەست مناڵەکە تۆ ئەندرۆیدە، ئەوە وەکو ئەم هەنگاوانە بکە کە ئێمە جێبەجێیەکەن. دواتر هەنگاوی دووەممان بۆ سیستمی iOS، واتە ئەگەر مۆبایلەکەی تۆ ئەندرۆید بێ بەڵام مۆبایلی مناڵەکەت یا ئامێری مناڵەکەت ئایپادی پێ بێ یا سیستمی iOS بێ، ئەوە ڕێگەیەکی ترە. تکایە ئەمە تەنها بۆ ئەوانەیە کە هەردوو ئامێرەکە سیستمی ئەندرۆیدی لەسەرە. یەکەم جاریش دێنە سەر Play Store. لە Play Store ئەو شوێنەی کە یاری و بەرنامەکانی لێ داوەزێنین، بێگومان ئەمە بێ لەسەر ئامێری یەکەم جار لەسەر ئامێری دایک و باوکەکە بێ. واتە ئەمەی کە من ئەنجامیەم ئامێری دایک و باوکەکەیە و بە نووسینیش لەسەر ڤیدیۆکە نووسیومە کە کاتێک ئەچینە سەر ئامێری مناڵەکە چ هەنگاوێک ئەنجام بێت. ئێستا بەرنامەکە لەسەر ئامێری دایک و باوکە دابەزێنی کە ناوی گوگل Family Link ە بەم جۆرە. گوگل Family Link بەڕێزان ئەم ڕسمەیە، ئەمەی ڕسمی کۆلارەکەی لەسەرە، لۆگۆی کۆلارەکە کە لۆگۆکەی شین و سەوز و زەردە هاوشێوەی کۆلارە وایە. پەنجەنی بەم application ەیە بەم جۆرەیە. ئەمە application ەکەی گوگڵە، install یەکەی. دواتر کە install بوو open یەکەی. بەڕێزان لێرە ئیمێڵێک شێوەیە کە بێ بە سەرپەرشتیار، واتە کە ئەو ئیمێڵەی لێرە داخل یەکەی ئەم ئیمێڵە بێتە سەرپەرشتیاری application ەکە لە سەر مۆبایلەکە. کەواتە تکا ئیمێڵێکی بەرێ کە تەنها تایبەت بێ بە خۆت، واتە تەنها تایبەت بێ بە دایکەکە یا باوکەکە. نابێ ئەم ئیمێڵە لە مۆبایلی مناڵەکەتا داخل بکەیت، لە ئامێری مۆبایلەکەتا داخل بکەیت. دواتر کە ئیمێڵەکە دەڵبژارد continue ەکەی، دواتر next get started. دێنە سەر بەشی screen time. لێرەیە ئەبێ add ی ئەو مۆبایلە بکەین یان ئەو ئامێرە بکەین کە ئەمانەوێت چاودێری بکەین، بە نمونە ئامێری مۆبایلی منداڵەکەت. لێرە add device ەکەین، وەک پێمانەڵێ ئەڵێ بچۆ سەر بەشی لە مۆبایلی منداڵەکەت یا ئامێری مناڵەکەت، بچۆ سەر بەشی setting، دواتر گوگل، دواتر parental control. ئێستا ئەمە لەم کاتە من واز لە مۆبایلی دایک و باوکە هێنم، دەچمە سەر مۆبایلی مناڵەکە و خطواتەکان بەم جۆرە جێبەجێەکەین. بەڕێزان ئەمەش مۆبایلی مناڵەکەیە. دەچینە سەر setting، دواتر گوگڵ ئەدۆزینەوە بەم جۆرە گوگڵ، دواتر بەشی parental control دۆزینەوە بەم جۆرەی نەخوارەوە parental control بەم جۆرە. اینجا لێرەیە let's do this ئەکەین، ئەم دوکمەی خوارەوە. لێرە ئەو ئیمێڵە ئانووسین کە ئەمانەوێت ببێ بە سەرپەرشتیار، واتە ئەتوانی ئەبێ ئیمێڵی دایک و باوکەکە بنووسی، ئیتر هەر کامیشان بێ فەرق ناکە، بەس ئەبێ ئیمێڵی سەرپەرشتیار واتە بەخێوکەرەکە بێ. دواتر ئەم account ەکەیت، دواتر next. بەڕێزان لێرەدا پێویستە ئیمێڵێک بنووسین، ئەو ئیمێڵەش ئەوەیە کە ئەبێ ئیمێڵی مناڵەکە بێ. بۆ نمونە تۆ Gmail ێک بۆ دروست کردو بۆ مناڵەکەت، ئەبێ لێرە داخڵی بکەیت. بەم جۆرە ئیمێڵەکەی بنووسە و next بکە. دواتر password ی Gmail ی مناڵەکەت بنووسە. بەم جۆرە next دەکەین. دواتر لێرەیە ئەو هەموو option انەمان هاتێ و تایبەتمەندیانی کەیەتی application ەکە. لێرەیە داوای password ی ئیمەیڵی بەخێوکەرەکەکە، واتە تۆ ئەبێ password ی ئەو ئیمەیڵە بنووسیت کە ئەیکەی بە سەرپەرشتیار و بەخێوکەری ئەو یان چاودێریکەری ئەو ئیمەیڵی کە لە پێشترە داخڵمان کرد، واتە password ئیمەیڵەکەی خۆت بنووسە. دواتر next ەکەی، دواتر next. لێرە ئەبێ allow کەی، ئەبێ هەموو full دەسەڵات بی بە بەخێوکەرەکە یان چاودێری کەرەکە. دواتر next. ئەمە review ی setting ەکەیەتی کە سەلاحیەتی وەرەگرێت. دواتر next، دواتر done. ئەنجا ئێستا گەڕینەوە بۆ مۆبایلی بەخێوکەرەکە کە application ەکەمان تیادا بەزانبوو. ئەمە application ەکەیە، done ەکەین. ئەو ئامێرەی ئەو مناڵە زیا بێ ڕاستەخۆ، چکە ڕەبتی ئیمێڵەکەی خۆمانمان کردووە. لێرە ئەتوانی daily limit ە، ئەتوانی ڕۆژانە چەندێک تا چەندێک ڕێگەی پێی کە مناڵەکەت ئایپاد بەکاربێنێ. بە نمونە ئەڵێ باز بە یەکشەممان 4 ساعت بتوانێت، 2 ساعت بتوانێت، دووشەممان 5 ساعت بتوانێت. خۆت ئەتوانی ڕۆژەکانی بۆ تەوزیعەکەی بەم جۆرە edit ەکرێ، ڕۆژەکان، ساعتەکان و تەنانەت دەقەش ئەتوانی زیا بکەیت. بەشێکی ترمانەیە downtime ە کە شاشەکەی قفڵەکەی. بۆ نمونە ئەڵێ بە ڕۆژانی دووشەممان لە سەعات دەیە قفڵ بێ شاشەکە تا حوتی ڕۆژی دوای ئەو کە سێشەمماکە. توانین بڵێ سێشەممانیش لە دەی شەو قفڵ بێت تا چوارشەممە، بۆ نمونە نۆی شەو، دەی شەو. ئیتر بە دڵی خۆت، یعنی خۆ دەبێ پلانێک جەدوەرێک دابنی بۆ کاتی ئایپاد یا بۆ بەکارهێنانی مۆبایلەکە لەلایەن مناڵەکەتەوە. دواتر لێرە ئەتوانی کۆنترۆڵی ئەو app انەکەی سنوورداریکەی، ڕاپۆرتی ژەبینی مناڵەکەت بۆ نمونە چەنی یوتوب بەکارهێناوە، چەنی ئەوەی بەکارهێناوە، و ئەتوانی لێرە هەمیان فلتەرکەی. بە نمونە ئەگەر یوتوب ئەتوانی کاتی بیتێ کە چەند دەقە مناڵەکەت بەکاری بێنێ، توانی یەک ساعت بەس تەنها مناڵەکەت یەک ساعت یوتوب بەکاربێنێ. دواتر بەشێکی ترمان هەیە کە پێوترێت content restriction، کە لێرە ناوەرۆکەکان تۆ فلتەرەکەی. بەم جۆرە ئەتوانی لە هەم لە گوگل پلەی ڕێگە نەدەی کە هیچ بەرنامە و یاریەک دابەزێنێ، و ئەشتوانیت application ەکانی تر فلتەر بکەی یان سانسۆر بکەی. بەم جۆرە وای لەیەکی کە نەتوانێت بە هیچ جۆرێک یاری و بەرنامە دابەزێنێ. یوتوبیش ئەو ناوەرۆکانی کە هەستیارن نەیبینێت. و بە هەمان شێوە بۆ گوگل کرۆم کە تۆ ئەتوانی لە ڕێگەی ئینتەرنێت داخل بچیتە ناو ئینتەرنێتەوە، توانی فلتەریکی تو ڕێگەی پێنەی، تەنانەت search ی گوگڵیش ئەتوانیت بە هەمان شێوە. دواتر بەشی account setting کۆمەڵێ تایبەتمەندی تر هەیە کە ئەتوانی ئیمێڵ و زانیاری و password ەکان بگۆڕی. لێرەشە privacy account ەکەمان پیشانێ، زۆر تایبەتمەندی گرنگ لە خۆگرێت. ئەمە هەموو تایبەتمەندیانەیەتی کە هەیەی بە شێوەیەکی خێرا باسمان کرد. ئەمە تەنها بۆ سیستمی ئەندرۆید بووە، تا ئەگەر مۆبایلەکەی مۆبایلی باوک یان دایک ئەندرۆید بوو و مۆبایلی مناڵەکەش ئەندرۆید بوو، هەردوو سیستمەکە ئەندرۆید بوو، بەم جۆرە ڕێخستنی بۆەکەیت. ئێستا یینە سەر بەڕێزانینە سەر بەشی ئایفۆن. بە هەمان شێوەی ئەندرۆید کە دایک و باوک مۆبایلەکەی application ەکە دابەزێنێ، بە هەمان شێوەش لێرەیە ئەبێ دایک و باوک لە مۆبایلەکەی خۆیان ئەو application ە دابەزێن. واتە ئاگدار بن تەنها ئەبێ دایک و باوک لە مۆبایلەکەی خۆیان ئەو application ە دابەزێن، نابێت لەسەر ئامێری مناڵەکەیان ئەو application ە بوونی هەبێت. بە هەمان شێوە لێرە ئەتوانین لە ڕێگەی App Store ەوە ئەچیتە سەر بەشی App Store، گوگل Family Link search ی بۆەکەی، بە هەمان شێوە توانی دای بەزێنی. بەم جۆرە get ەکەین، دواتر open یەکەی. لێرە بێ ئیمێڵی بەخێوکەرەکە یان چاودێریکەرەکە یان دایک و باوک بنووسی، واتە ئەو ئیمێڵی کە سەرپەرشتیەکە. دواتر کە نووسی داخڵە بیتە ناو application ەکەەوە. لێرەش بە هەمان شێوە ئەتوانی child add child کەی کە مناڵەکەت ئامێری مناڵەکەت ئیزافەکەیت بە ناو application ەکە. یەک تێبینی هەیە کە پێویستە ئاگامان لێ بێ بە نمونە گەر تۆ مناڵەکەت iPad ی پێوە تا iOS ئەبێ بچیتە ناو گوگڵەوە کە چوویتە ناو گوگڵ لە یەکێک لە browser ەکان بۆ نمونە لە Safari بێ لە Google Chrome بێ کە گوگڵت نووسی لە بەشی search ەکە بێ بنووسی Google Family Link واتە لە search ی browser ەکانە ئەوە نووسی کە نووسیتان ئەبێ login بیت لە ڕێگەی Gmail ەکەی خۆتەوە کە بە سەرپەرشتیار دادناوە کە login ت کرد دواتر ئەچیتە بەشی people لە بەشی people ەوە چیتە سەر بەشی parental control کە چیتە سەر بەشی parental control بە هەمان شێوەی وەکو ئاپەکانی تر get start ەکەی وەکەوەی لە ئەندرۆیدا کرمان ئەڵێ ئەم سیستمە بۆ child بەکارەهێنم یان بۆ هەرزەکاریا بۆ مناڵ دواتر next ەکەی دواتر لەویانە ئیمێڵێکی ئەیتێ ئیمێڵێکی تێ بەنمونە ئیمێڵی مناڵەکەت هیتێ نابێ ئیمێڵی خۆت داخڵکەی لێرەیە تۆ ئەبیتە چاودێریکەر کەواتە ئیمێڵی مناڵەکەت داخڵەکەی دواتر password ەکەی داخڵەکەی دواتر more ەکەیت لێرە agree ەکەیت ڕەزامەند دەبی بۆوانە و دواتر allow دەسەڵاتیت بۆ ئیمێڵە دواتر خۆی لینکەکە دروست ئەکات بەم جۆرە و ئەتوانی ئیتر لە مۆبایلی دایک و باوکەکەوە کۆنتترۆلی iPad یا مۆبایلی مناڵەکەت بکەیت و لێرەشە هەموو دەسەڵاتەکانی تیا چی لێ کوژێنی تۆ چی پێیش پێەکەیت یان هەر ماسەفاتێکی تر کە تۆ مەبەستە بە یان شاشەکەی لێ قفڵەکەی یان هەر بابەتێکی تر کە لە ئەندرۆیدە باسمان کرد بۆ لێرەش ئەتوانی بە هەمان شێوە سەلاحیەتە بێ بەسەریە هیوادارم ئەم بابەتە سوودی هەبوو بێ بۆ هەموو لایەک ئامانجمان تەنها هۆشیارکردنەوەی هەموو لایەکە و کاتێکی خۆش بۆ هەمووتان.